پرۆژەیەکی 300 مەتریە و لە 20 مانگی یەکی ئەم ساڵدا بۆ فراوانکردنی دەواازەی هاتنە ناوەوەی هەڵەبجە دەستی پێکرا کە بڕیار بوو لە 16 سێ و لە یادی 35 ساڵی کیمیابارانکردنی هەڵەبجەدا پرۆژەکە بکرێتەوە. ئێستا پرۆژەکە لەبەر کەمکردنەوەی پارەکەی لە 330 میلیۆن دینارەوە بۆ 110 میلیۆن دینار هیچ کۆمپانیایە گوەری ناگرێت و مەترسی و ئاستەنگی بۆ هاوڵاتیان دروست کردووە. هەڵمەتێکی گەرم و گوڕان بۆ کرد بۆ تێکدانی و بەڵام بە سارد و سڕی دەستیان پێکرد. ئەوە تا ئێستا ئەیبێنن لە پێش 16 سێوە تا ئێستا ئەو ئەمڕۆ مانگی حوتەوە بۆ 15 حوتەڕوا ئەم جادە وەکو جەنابتان ئەیبینن ئاوایە. حکوومەتی هەرێمی کوردستان کابینەی نۆ لە ڕاگەیەنراوێکدا ئاماژیان بەوە کردووە لە ماوەی 4 ساڵدا 133 پرۆژە بە گوژمەی 390 ملیار و 843 میلیۆن دینار جێبەجێ کراون. ئەمەش وەک هاوڵاتیان دەڵێن ئەو پرۆژانیان نەبینیوە و پێویستە بە دوواداچوون بکرێت. لەو بڕەپارەی کە حکوومەتی هەرێمی کوردستان بڵاوی کردوێتەوە بڕی 390 ملیارەکە تەنها 90 ملیاریشی وە پرۆژەکانی هەڵەبجەدا نەنراوە. ئێمە ئێستا ئەگەر سەرکەین هەڵەبجە دوو پرۆژەی دەرچوونی هەیە لە هەڵەبجەیەکیان لە لای مۆنومنتی هەڵەبجەکە پرۆژەیەکە لە بێپارەیە ئێستا وەستاوە و پرۆژەیەکیان کە لە دەواازەیان بڵێن ڕێگەی هەمووغانی هەڵەبجەیەکە ئەوش دیسان وەساوە. لەبەرەوەم پرۆژانە لەچێ لە بواری پەروەردەی چ لەو پرۆژانەی کە هەن لە هەڵەبجە عنی دیار نین کە ئەوەی کە حکومەت ڕاگەیەنێت. ئیدارەی پارێزگای هەڵەبجە دەڵێن داتاکان کە حکوومەتی هەرێم بڵاوی کردوونەتەوە تەنها ژمارەن. لە 2 ساڵی ڕابردوودا 41 پرۆژە لە هەڵەبجە ئەنجام دراون بەڵام ڕێکخراوە بیانیەکان ئەنجامیان داون. ئەم پرۆژانە یعنی ئەتوانین بڵێن لە سەدانەوە هەست بۆ 100%یشی نەچوتە بواری جێبەجێکردنەوە و پێویستە لەسەر وەزارەتە پەیوەندیدارەکان ئەو داتانەیە کە نێردرێن بۆ ئەنجومەنی وەزیران حەقیقەتی تیابێت چونکە ئەمە خۆتە نەزانن ئێمە لە پارێزگای هەڵەبجە کە لە کۆڵانەکانی ئەم شارە ئەژین پرۆژەکانی حکومەت ئەبین کە لە ئەرزی واقع هیچیان بوونیان نییە. دەنگی ئەمریکا زانیوێتی کە ئیدارەی هەڵەبجە سەرقاڵی هەماهەنگیکردنە لەگەڵ وەزارەتەکانی حکوومەتی هەرێمی کوردستان و ئاگداری کردوونەتەوە کە ئەو بڕەپارەی تەرخان کراوە بۆ پارێزگای هەڵەبجە پرۆژەکانیان بخەنە ڕوو دەنا ئەوان بە مافی خۆیان دەزانن ئەو بودجەیە لە حکوومەت وەربگرن کە بڵاوی کردووەتەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.